ام گرتە ڤیدیۆی محەممەد کە قوتابی قوتابخانەی فەرەجاوایە لە تۆڕە کۆمەڵاتیەکان کاردانەوەی زۆری لێکەوتۆتەوە بەهۆی ئەوەی محەممەد توانی بە شەوەیەکی ڕەوان گرفتەکانی قوتابخانەکەی بەباشی لە ڕێگەی کەناڵی پەیامەوە بگێنێت ڤیدیۆکەی بە شەوەیەکی خێرا تۆڕە کۆمەڵاتیەکانی هەژان پەیام سەردانی ماڵی ئەو قوتابیە کردەوە کە دانیشتوی گوندی فەرەجاوان محەممەد لە قۆناغی حەوتی بنەڕەتیە لە قوتابخانەکەیان دەڵێت زۆر لە خەمی دواڕۆژیدایە بەڵام بەم حاڵی ئێستایانەوە لەو باوەڕەدا نییە ئاواتەکانی بێتە دی خۆی مەکتەبەکەی ئەمە هیچ خزمەتگوزارێکی تیا نیە ئەگەر تۆ لە مەکتەبێک کابیت نەتوانین دەست بخوێنین نەتوانین لە مامۆسا تێبگەیت ئەم مەکتەبە ئاوا ئەتوانی تێبگەیت لە مامۆسا ئاوا ئەتوانی خوێندن تاوکەیت نەخێ بۆیە من وەک بەخێرادنی کەناڵەکەی واکەم کە هات بە قوتابخانەکەمان من ئەم قسانەی خۆم دەربڕی ئێستا من داوا لە حکومەتەکەم بێت بەهانامانەوە مەکتەبەمان بکاتە و بێت بەهانەی ئەم مەکتەبەی تریشەوە ئاویان بۆ دابینکە کارەبەش یان بۆ دابینکە و هەمان ئەم مەکتەبەش ئێمە ئاوا لە مەکتەبێکی ئاوا ناخوێندرێت نزیکەی 300 تەلەبەمان زیاتر ئەڕوات بۆ ژاڵە و بۆ عەرەبەت و بۆ سلێمانی ئەی ئێمەش خۆ منش دوو ساڵەما دوو ساڵی تریش مشە ئاوا بێ بڕم بۆ ژاڵە بۆ سلێمانی بۆ عەرەبەت من بۆ خەمی داهاتووی خۆمە داهاتووی میلەتەکە داهاتووی ئەو خەڵکە هەژار ئەو فەقیرە ناتوانێت پاری کرێ پاسی تەلەبەکەی بات ئاوا چۆن ژیانە برێ بێتە سەرەوە من دوێنە داوام لە حکومەت کرد وتم بێن بەهانامانەوە زۆر ئێستش داویان لێکەم بێن بەهانامانەوە ئاوا قوتابخانە نابرێ بڕێ نە ئاو نە کارەبا لە سستانە ئەوەنە ساردە ناتوانین دەست بخۆین لە پیاوینە ئەونە گێمە ناتوانین دەست بخۆین فریاکەوین ئێمە ئاوا بکەین وەڵای من وەک خۆم حەزەکەم ببم بە دکتۆر بە دەرسێکی 30 دەقەی چۆنە بی بە دکتۆر کە لە 5 دەرس 30 دەقە 5 دەرس 5 دەرسەکەش 30 دەقە 2 ساعت 3 ساعت ئێمە لە مەکتەبین ئاوا دەرس ناخوێندرێت بەڕاستی ئاوا چۆن ئاوا داهاتی خۆت هینەکەی بە 30 دەقە بەس فریاکەی گوێ لە مامۆسا بگریت فریە نووسینەکەش ناکەویت قوتابخانەی گوندەکەی محەممەد 3 دەوامی تێدا دەکرێت کارگوزاریان نییە و دەڵێن لە هاوین و زستانیشدا فێنکەرەوە و گەرمکەرەوەیان نییە لەگەڵ ئەوەشدا باوکی محەممەد کە بێ بەرامبەر زەویەکی 3.5 دابین کردووە بۆ قوتابخانە و خێرخواز ئامادەیە بێ بەرامبەر دروستی بکات بەڵام شارەوانی ڕێگە پێدانی بۆ ناکات لەیلا خان خۆی جێگری پارێزگار و ئەو کاتە ئەوی بە هەموو جۆرە پشتگیریتانەکەم دوو جار خۆی هاتەتە ئەم گوندە خۆی سەردانی ئەم شوێنەی کردووە ئێستا خۆی بووە بە سەرۆکی شارەوانی خۆی ڕێگرە لە کردنەوەی قوتابخانەکە یعنی من نەمدیەکە ئاوا تۆ خۆت لێرە بەڵێن ئەدەیت و لە بچووکی یا بەڵێن دەیت و چیدە سەر لووتکەی دەسڵات ئێستا گێنە خۆت کەم تەرخەمی نایاڵی ئیشەکە بکرێ ئەمیشەی ئێمە تەمعەن لە باشترین شوێن ناشوێنی ئەم قوتابخانە دیاری کراوە لە ناو سنوورا دیاری کراوە شوێنێکی زۆر زۆر گونجاوە هاوڵاتی خۆی کاتۆ ئەرزی بۆ دابین کردووە یعنی تۆ چی بارگرانیەکە بەسەر تۆ يعني ناتواني بي بالين اكر بديدو خرتي لكي بو بريد يعني تو ام حكمته يعني شي او حو من على كي من تواني او قصانه كا دري بري بخوا او حو وسعي منالي همو خلقي گوندگه محمد هاوركاني خويان قطابخانه كان پاک دكنوا اوميديان بدو روج يان زورا بلام دلين وزارتي پرورده و حکومت داو كاري كان يان جيبه جنكات با اوتكان يان ناكن بەسی دق خۆی جاران باش بوو چل دقه بوو بەس ئێستا کراوە بەسی دق سێ دەوامین بە سێ دەوامیش وەڵای لە حەوت و نیوە بۆ دە لە دە و نیوە بۆ یەک لە یەک و نیوشەوە بۆ چوارنی ئاوا مەکتەب نابردرێ بەڕێوە ئێرە گوندی فەرەجاوایە تەنها چەند کیلۆمەترێک لە سەنتەری شاری سلێمانیەوە دوورە نزیکەی 500 ماڵ لێرە دەژین و لە زۆربەی خزمەتگوزاریەکان بێبەشن قوتابخانەکەشیان تا پۆلی حەوتی تێدایە و دواتر بۆ قۆناغەکانی دیکە ناچارن قوتابیەکان بنێرن بۆ گوندی ژاڵە ڕامیار عوسمان کەناڵی پەیام سلێمانی